ناوی بەڕێزێ؟ نوها. نوها خان. ئەو ناوە خۆشە چیە نوها خان؟ تەمەنت چەندە نوها خان؟ گەورەم. گەورەی. ماشەڵا قەیناکەوەش یەکێکە لە بەهرەکان. تەمەنی گەورەیە بەڵام لە ڕوخسارە مناڵتر دەرەکەوی. پێت خۆشە کە مناڵتر دەرکەوی؟ وەڵی هەموو مرۆڤێک یعنی هەر نا هەر کە تەمەنە و یعنی وەجهی خۆیم پێ خۆشە. وایە ڕاستە. حەز ناکەم یعنی گۆڕانیم بگۆڕم. دەستکاری ئەڵێ گوڵی پێویست بە دەستکاری نییە. چاو جوان. بە چیەوە سەرقاڵی نوها خان گیان؟ وەڵا ما ژنی ماڵم. ژنی ماڵی دە لەش ساغ بێ. هاتی بۆ بازاڕ بۆچی؟ وەڵی هاتم هەندێ پێویستی خۆم یعنی. دەی زۆر باشە لەش ساغ بێ. ئیتر ئافرەت وایە هیوایەتی بازاڕ کردنە. خۆشە بەلاتەوە. زوو زوو سەردانەکەی؟ وەڵا نا وەڵا ڕاستی درەنگ درەنگی. باشە. زیاتر حەز بە چ شتێکەکەی بکڕی؟ ئامێری کارەبایی، قاپ و قاجاخ و مەنجاڵ، جل، چیت حەز لێیە؟ وەڵاهی بە نسبەت ئافرەتەوە زیاتر حەزی لە شتی ناو ماڵە. وایە ڕاستە. پێش هەموو شتێ ئەگەر ئەوانەی تەواو بوو ئەوجا ئەچێتە سەر جل و بەڵێ گرنگی بە زۆر یعنی ئەو شتانەی کە خۆی پێویستی پێیەتی. ڕاست دەکەی. ئەوانی ناو ماڵ دابین دەکات ئەوجا. ڕاستەکەی وایە ئەکید دایم ئێمە حەزمان لێ ماڵەکەمان کامل ببێ ئەو کاتە ئەچین بۆ شتەکانی تر شتەکانی تر ئامادە ئەەکەین و جێبەجێ ئەەکەین و وایە زیاتر حەز لە چ جۆرە جلێکە لە بەریکی جلی کوردی جلی مۆدە؟ جلی کوردیم زۆر زۆر پێ جوانە. جلی کوردی زۆرە زۆر چاکە. شتێک خۆشم بۆ باسکە ژیانە ڕوویدا بێ. وەکو یعنی شتێک کە دایم بیرتەکەوێتەوە پێکەنی. وەڵای شتی خۆش زۆرە ڕۆژانە یانێ بڵێن کە یادیکەی بە تایبەتی ئەوان دایکانی کە مناڵ بەخێو دەکەن پەروەردەی دەکەن نەتیجەیان باش دەبێت کە گەورە دەبن یعنی دەبنە کەسێکی سەرکەوتوو ئەو لەو کاتە ئەو دایک و بابە یعنی زۆر زۆر خۆشحاڵ دەبێت. ئەکید وایە خۆشترین سەرکەوتن و دەستکەوت بەلای دایک و باوکەوە سەرکەوتنی منداڵێتی لە پاشە ڕۆژدا لە خۆمان باشتر بن پێمان خۆشە لە خۆمان سەرکەوتن. دایک و باوک تاکە کەسە کە پێی خۆشە مناڵەکانی لە خۆی باشتر بێت. وایە زۆر ڕاستە. چەند مناڵت هەیە؟ ئەمن دوو. خوا لێن نەسێنێ. چی ئەکەن خوێندکارن؟ نا وەڵا خوێندنیان تەواو کردووە. دەی لەشیان ساغ بێ ئینشەڵا. لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی نوها خان؟ وەڵاهی یەعنی باشی. پرسیارێکت لێ ئەکەم وەڵامەکە زانی دەبیتە خاوەن خەڵات. باشە سوپاست دەکەم. سوپاس بۆ تۆش. مانگ چەند ڕۆژی پێویستە بۆی خولێکی خۆی تەواو بکات بە دەوری زەویدا؟ 30 یا 31 ڕۆژ لە سالێکە مانگێکیشمان هەیە 28 ڕۆژە کە مانگی شوباتە. مانگی دووە. بەڵێ ئێستا تۆ دەڵێی کامیانە؟ 30 ڕۆژ. تۆ دەڵێی 30 ڕۆژ. بەڵێ. بەداخەوە وەڵامەکە هەڵە بوو. زۆر سپاس دەکەم زۆر خۆشحاڵ بووم نوها خان گیان. زۆر سپاس کاتێکی خۆش خوا لەگەڵ. زۆر سپاس گیانەکەم بژی.